لە تەنیشت کەمپینی کۆکردنەوەی واژۆ بۆ لەسەرکارلادانی بەرپرسانی هەڵەبجە، ئەو پیاوە وەستاوە و دەڵێت، لە ساڵی 1992 یەکەم کەس بووە تەلەفۆنی هێناوەتە هەڵەبجە، ئەوەش دەڵێت، چەندین ساڵە بەرپرسانی ئەم پارێزگایە کارێکیان نەکردووە خەڵکەکەی پێی دڵخۆش بن و شارەکە بەرەو پێشەوە بچێت. ئاخر ئەو کاتە بەرەی کوردستانی بوو قسەم لەگەڵا کردم وتم شتێکی وا هەیە ئەیبەم بۆ هەڵەبجە وتیان ناتوانن وتم ئەیبەم دەمان هێنامە هەڵەبجە خەتی تەلەفۆن لێرەوە قسەی لەگەڵا کراوە بۆ ئەمریکا بەڵام ئەمانە مەعەلەسەف دزی زۆری تیایە. ئەمانە کاربەدەستانی ئەم شارە خەڵکی ئەم شارە نین وەکو نیشتەجێبوون بۆ ئەوەی نیشتەجێبوون بی ئەبێ دڵسۆزی ئەم شارە بی بەڵام ئەوان دڵسۆزی ئەم شارە نین ئیدارەیەکی سەرتاپا فەشەل لەم شارە بەڕێوە ئەچێ بەس هەمی خۆیانە خۆیان ماڵ و مناڵی خۆیان بەس بۆ کۆکردنەوەی پارە هاتوون بۆ ئەم شارە. بەپێی زانیاریی سەرپەرشتیارانی کەمپینەکە، لە ماوەی سێ ڕۆژی ڕابردوودا زیاتر لە 3000 واژوو کۆکراوەتەوە، پاش ئەوەش لەسەر شەقام کۆتاییان بە کەمپینەکە هێنا، هەنگاوی دیکە دەگرنەبەر و لە ڕێگەی تۆڕە کۆمەڵایەتییەکان واژوو کۆدەکەنەوە و بەردەوام دەبن. وەک لای بەڕێزتان و بینەرانیش ئاشکرایە کە لە ساتی یەکەمەوە ئێمە بەڕاستی وەکو کات کاتمان دیاری نەکرد کە چەند ڕۆژێک بەردەوامین بەڵام هەتا بەم گڕوتینەوە کە ئێمە لەسەر ئەم هەڵمەتە بەردەوامین کە ئەبینین لەلایەن خەڵکەوە پێشوازی لێ ئەگرێ بێگومان بەردەوام ئەبین. مرۆڤ ناتوانێت لە ئێستایا بڵێ چەند چەند واژۆ کۆکراوەتەوە بەڵام یەقینەن لە هەزاران واژۆ تێپەڕی کردووە ئێمە وەک سمبولێک 5هزار واژۆمان بە ئامانج گرتووە بەڵام لەوە دڵنیام کە لەوەش تێ ئەپەڕێت وەکرێ شێوازی کۆکردنەوەی واژۆکانیش ئێمە بیگۆڕین بەڕاستی بۆیە ئەکرێ بەیانی ڕوو لە هەورامان بکەین لە هەموو ئەو ناحیانە بکەین کە گرێدراوی هەڵەبجەی شەهیدیشن. کەمپینی کۆکردنەوەی واژوو بۆ دژایەتی خراپ ئیدارەدانی بەشێک لە بەرپرسانی هەڵەبجەیە، سەرپەرشتیارانی کەمپینەکە دەڵێن تا 5000 واژوو وەک سومبولی 5000 شەهید کۆدەکەینەوە و دواتریش ئاڕاستەی حکومەت و لایەنە پەیوەندیدارەکانی دەکەن، بەڵکو ئەمجارە گوێ بۆ داواکاریەکان بگیرێ و بەشێک لە نیگەرانیەکان بڕەوێتەوە. سامان فەتاح، کەناڵی ئاسمانی پەیام، هەڵەبجە.